نانی شاری سلێمانی بەردەوامە بێ ئاری لقمان پەیامنەری کێنمە لەگەڵای ئاری سڵاوت لەبێ ئەمڕۆ لە ڕۆژی دووەمی چالاکیەکاندا چ جۆرە چالاکیەک ئەنجامدرێ بەرنامەی کار چۆنە بێت و چۆن یادی سلێمانی ئەکرێتەوە سڵاو ئارازم کاتتان باش ئێمە لە سنتەری ڕۆشنبیری سەراین لێرە ژمارەیەک چالاکی بەڕێوە دەچێت دیارە ئەو چالاکیانەی بۆ 234 ساڵەی بنیاددانی شاری سلێمانی بەڕێوە دەچێت ماوەی سێ ڕۆژ دەخانێت سەر لەبیانی ئەمڕۆ کۆمەڵێک چالاکی ئەنجامدرێت لە کۆنسێرتی گۆرانی لە پێشەنگای شێوەکاری لێرە لە سنتەری ڕۆشنبیری سەرا و دوانی ڕۆی ئەمڕۆ ژمارەی چالاکی دیکە ئێمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر فەرمووی دەچینە لای بەرپرسی سنتەرەکە سڵاو بێ ئەم کاتەوە باش ئەو چالاکیانی ئەمڕۆ بەڕێوە دەچێت سەر لەبیانی چێ و دوانی ڕۆی ئەمڕۆ پلانتان چی ئێمە وەکو سنتەری ڕۆشنبیری سەرا کە بەشێکە لە مناڵپارێزی کوردستان لەگەڵ ڕۆشنبیری و ڕێبەرایەتی ڕۆشنبیری سلێمانی چالاکی ڕۆژی پانزەی مانگ یانی دووەم ڕۆژی چالاکیەکانی یادی سلێمانی دروستبوونی شاری سلێمانی افتتاحی بەیانیانمان بە پێشانگایەکە پێشانگاکە وێنە کۆنەکان و تازەکانی شاری سلێمانیمان بەراورد کردوێتەوە لەگەڵ وێنەیەکی کاریکاتێری پێشانگایەکی کاریکاتێریە بۆ مامەسابەکرە ئەمە فەقڕەی بەیانیمانە لەگەڵەوەش مەجموعەیە مناڵ بە دەفە جوانەکانیانەوە شوێنەکەمان بۆ خۆشەکەن و جوانیەکەن دوایەوەش دوانی ئەوڕۆ سەعاسی هەبێت کۆمەڵە شاعر وتارێکی مامۆسا سامیە لەسەر مێژووی سلێمانیە دوای ئەوە مامۆسا نەجم باسێکیە لەسەر گۆرانیە کۆنەکانی شاری سلێمانی بۆ وتنی گۆرانی لەگەڵی ها فەقڕەی ئەخیریشمان هەنێ فەقڕەی وردی تیایە لە بینەکانەوە و مسابقەیە بڵین پرسیارکردنە جوابانەوەە خەڵاتە ئەم شتانەمان هەیە لەگەڵ ئەوەش ئەخیر فەقەرەمان گۆرانیە گۆرانیەکانی مامۆسا خولەسنەی کامەرانی برازایی بۆمان نەڵێتەوە لەگەڵ مۆزیکژان جوانڕوو پێشکەشمانەکەن بۆ کۆتایی بە یادەکە چالاکیەکانی ئەمڕۆمانێنی سپاس بۆ بەڕێزێ دەست خۆش بێ زۆر سپاس بەڵێ دوا نیوەڕۆی ئەمڕۆژ لە چەند شوێنێکی دیکەش لە ئەمنە سوورەکە لە سەرا هەندێک چالاکی دیکە هەیە لەوانە سنتەری ڕووناکبیری کوردی عەرەبی لەوێ چالاکیەکانێەوە سبەی لە ئەمنە سوورەکەش بە هەمان شێوە دوو پانێڵ بەڕێوە دەچێت لەسەر شاری سلێمانی و لەسەر مێژووی شاری سلێمانی و لەسەر کولتور و ڕۆشنبیری و کاریگەری لەسەر کۆمەڵگە بەڵێ ئاری لقمان پەیامنەری کێنێن سپاس ماندوو نەبن.